خاتوونی ژن کە دایکی پیاوی، کە خوشکی پیاوی، کە کچی پیاوی، کە هاوسەری پیاوی، کە خۆشەویستی پیاوی، کە هاوکاری پیاوی، کە هاوگەڕەکی پیاوی، کە هاوشاری پیاوی، کە هاووڵاتی پیاوی. من ئەوڕۆ نەهاتووم پێت بڵێم کە ئەوڕۆ 25 ی نۆڤامبرە، ڕۆژی بەرەنگاربوونەوە دژی توندو ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنانە. من ئێستا نەهاتووم پێت بڵێم کە توندوتیژی چییە و شێوەکانی و جۆرەکانی چۆنن. چونکو دەزانم هەر شتێک کە ئازارت پێ بگەیەنێت، هەر شتێک کە بریندارت بکات، هەستت، کەسایەتیت، مافەکانت، ڕۆحت، فکرت بریندار بکات، دەزانم کە دەزانی ئەوە توندوتیژییە، ئەوە کێشەیە، ئەوە ڕەوا نییە کە بەرامبەر کەسایەتی تۆ بکرێت. ئەمڕۆ تەنیا هاتووم بە خۆم بڵێم، بە تۆ بڵێم ئەبێت کۆتایی بەو سوکایەتییە بێنین کە پێمان دەکرێت. هەموو ئەو زنجیرانە بپچڕێنین کە دەست و پێ و فکر و دەروونیان بەستووینەتەوە. هەر ئێستە هەستە سەر پێ. هەر ئێستە هەستە سەر پێ و ژیانێکی ئازاد دروست کە. بەڵێنی ژیانێکی ئازاد بە خۆت بدە. هەر ئێستە لەسەر ئەژنۆکانت ڕاوەستە و بە خۆت بڵێ ئێستە کاتی گۆڕانکارییە. ئێستە کاتی ئەوەیە من خۆم بگۆڕم. تۆ خاتوونی ژن ئەبێ ئیمان بە خۆت بێنی. ئەبێ ئیمان بە هێز و بە تواناکانی خۆت بێنی. ئەبێ ئیمان بەوە بێنی ئەگەر تۆ خۆت نەگۆڕی هیچ کەس، هیچ شتێک لە ژیانی تۆ و لە لەو کارەساتانەی کە ڕۆژانە بەسەر تۆدا دێن ناگۆڕێت. هیچ کات کۆیلەدارەکان نەیانویستووە و نایانەوێ کە کۆیلەکانیان ئازاد بن. چاوەڕێی ئازادی لەسەر دەستی پیاوەکانی دەوروبەرت مەکە. چاوەڕێی ئازادی لەسەر دەستی باوک و برا و مێرد و خۆشەویست و بانگخواز و مەلا و سیاسەتمەدارەکانی دەوروبەرت مەکە. لەسەر دەستی پیاوانی دەوروبەرت ناتوانی ئازادی بەدەست بێنیت خاتوون. ئازادی بەهای ئەوێت ئەبێت بەهاکانی بدەی، ئەبێ شەڕی بۆ بکەی، ئەبێ بۆی تێبکۆشی، ئەبێ زەحمەتی بۆ بکێشیت. ئازادی بە سواڵکردن بەدەست نایە خاتوون. ئازادی ئەبێ بە شەڕ و بە تێکۆشان بەدەستی بێنیت. کاتی ئەوە هاتووە بە خاوەن زنجیرەکان، بە زنجیر فرۆشەکان بڵێین نا. نامانەوێت، نابێت، ناکرێت. ئەو زنجیردارانە، ئەو زنجیرفرۆشانە کە کەسایەتیمان، کە کەرامەتمان، کە مرۆڤبوونمان ئەبەستنەوە، ئەبێ ئەوڕۆ هەستین و پێیان بڵێین نا بۆ ئێوە. خاتوون مەترسە هەستە سەر پێکانی خۆت، گۆشەگیری، گریان، خەفەت خواردن، دۆعا کردن، دەستەوەستان بوون، ئەمانە چارەسەر نین، ئەمانە جێ بێڵە و ستارتی ژیانێکی نوێ و بە کەرامەت و ئینسانی و ئازاد لێ بدە بۆ خۆت و بۆ ژنانی دەوروبەرت، بۆ ئەو کچانەی کە دوای تۆ لە دایک ئەبن و ژیانەکەن. خاتوون هەستە سەر پێ، تۆ تەنیا نیت، بە ملیۆنان ژن، بە ملیۆنان ژن ئەوڕۆ لە هەموو کەلتوورەکان، لە هەموو ئایینەکان، لە هەموو وڵاتان، لە هەموو قاڕڕە و کیشوەرەکان وەکو تۆ ئەژین، وەکو تۆ زوڵمیان لێ ئەکرێت، لە حاڵی تۆدان. ئەگەر هەموومان بچینە گۆشەیەکە و ئەژنۆی خەم لە باوەش بگرین و بگرین بەسەر فرمێسک بڕێژین بەسەر برینە بچکۆلە و گەورەکانمان، هیچ شتێک ناگۆڕدرێت. ئەگەر جنێومان پێ بدەن، ئەگەر لێمان بدەن، ئەگەر دەستدرێژیمان بکەنە سەر، ئەگەر سووکایەتیمان پێ بکەن و بێدەنگی هەڵبژێرین و گۆشەنشینی هەڵبژێرین، ئەوا هیچ ناگۆڕدرێت. دونیا هەر بەو کاولی خۆیە، هەر بەو وێرانی خۆیە ئەمێنێتەوە. لەبەرئەوە خاتوونی ژن، با هەستین، لەسەر پێ ڕاوەستین، با نەترسین. تۆ و من تەنیا نین. ئێمە تەنیا یەک جار ئەژین. تەنیا یەک جار دێینە دونیا، تەنیا یەک جار شانسی ژیانمان هەیە. با کورت بژین و با ئازاد بژین. کورت ژیان، کەم ژیان بەڵام ئازاد ژیان کردن بە هەزاران جار باشترە لەوە، بە هەزاران جار بە کەرامەتتر لەوەیە کە لە ڕۆژێکا چەندین جار بکوژرێین و زیندوو بینەوە، چەندین جار بمرین و زیندوو بینەوە، چەندین جار سوکایەتیمان پێ بکرێت، جنێومان پێ بدرێت، قسەمان پێ بکرێت، دەستدرێژی بکرێتە سەر مافەکانمان، مافەکانمان پێشێل بکرێت، ئەو مافانەی کە هی خۆمانن وەکو مرۆڤێک، وەکو ژنێک، وەکو ئینسانێک. لەبەر ئەوە ئەبێ شەڕی بۆ بکەین، ئەبێ تێکۆشانی بۆ بکەین، ئەبێ هەڵمەتمان هەبێ بۆ ئەوە. خاتوونی ژن، هەستە، مەترسە. جوانیەکانی ژیان چاویان لە هەستان و لە شۆڕش و لە ئیسرار و لە تێکۆشانی من و تۆیە. وەرە با خۆمان بگۆڕین. وەرە با منی ژن، تۆی ژن، ئەوانی ژن خۆمان بگۆڕین با دونیا بگۆڕدرێت. وەرە با بە گۆڕانی ئێمە، بە خۆگۆڕینی ئێمەی ژن، ژیان ڕوویەکی جوان و ڕوویەکی شیرینی نیشانی مرۆڤایەتی بدات. ئەمە بە کەس ناکرێت بە من و تۆ و ئەوان نەبێت. خاتوونی ژن، مەهێڵە هیچ کەس، هیچ لایەنێک، بە هیچ شێوازێک، بە تۆ بڵێ کە چۆن بژی و چۆن بی. تۆ ئەبێ خۆت هەڵیبژێری کە ئەبێ چۆن بژیت و ئەبێ چی بیت. دونیایەکی جوان چاوەڕێی تێکۆشان و شەڕی تۆیە. هەستە سەر پێ، لەسەر پێکانت، لەسەر ئەژنۆکانت بوەستە و بڵێ من هەم و دەڵێم نا بە توندوتیژی، نا بە ئازار، نا بە برین، نا بە کۆیلەداری، نا بە هەموو ئەو هەڵسوکەوتانەی، هەموو ئەو ئاکارانەی، هەموو ئەو شتانەی کە ئەبنە هۆی ئازاری جەستەیی و فکری و ڕۆحی و کەسایەتی لە ژندا. ماڵاوا.